ئەکرێ بە نۆکاو، ئەکرێ بە قاورمە، ئەکرێ بە فەلافل، ئەکرێ بەو حەموسەکە هەیە لە مەتعەما دایانێن وەکو سوپ. یەن بێ ئیشن ئا لەم ناوە مەگەر وا بیخۆن. ئەنا حەتاکو ئیسا نەمبینیوە عەرەبێ بنەوێ لە گورجەیە نۆکو بیواتەوە بۆ ماڵ. ها دایم هاوارەکە ئەڵێ فەریکەیە نۆک سەوزەڵەیە نۆک ئەمە تا ئێستا کاتیەتی جا لەم ناوە لە عەلوەی سلێمانی کاتێک پێشەوەی بچیتە ناو عەلوەکەوە لەم سەر بۆ سەر ڕیز کراوە فەریکە نۆک چ نەوەکە بێ لێتی لێ کاگوریای لە وریا چۆنی؟ سپاستەکەم برای بەڕێز چاوەکەم قوربان. ئەمەیان چییە مەی بەردەستانی قسەم لێ خوارد؟ مەیسان نۆکی نازانم خەڵکە حۆلەی پێڵێ بەڵام ئەمە خۆی شامی ئەمە حۆلە کوردیەکە نییە. ئەمە نۆکە حۆلەیە. ئەمە حۆلەیە. یعنی ئەمە مەکسیکیە. مەکسیکی ئەمە؟ بەڵێ ئەمە مەکسیکی. ئەی کوردیەکە؟ کوردیەکە قیاسی کەمێ لەمە بچووکترە تقریبا لەوانەیە 12 ملیمێ بوێ 11 ملیم ئەمە چواردەیە. چواردەیەوە. ئەمە چواردەیە بەڵێ. تا کەی فەریکە نۆک هەیە؟ تا کەی ئەمێنێ؟ فەریکە نۆک عادەتەن لە سەرەتای ئەگەر ساڵێکی ئاوا تەڕ نەوێ لە سەرەتای مانگی پێنجەوە دەست پێ ئەکات لە ئیتر هەتاوەکو ئەگاتە شوێ مانگی حەوت ئیتر بە پێی شوێنەکان بۆ نمونە گەرمیان سەرەتا دەست پێکا دوایی یەتە شارەزوور و شارباژێڕ و پێنجوێن و تر لەو ناوخۆتە ئەمە پێم وایە شارباژێڕ ڕیسا وانیە عومەر شارباژێڕە شارباژێڕە ئەمە نۆکە حۆلە ئێ چی تری لێ هەر ئەمەی لێیە یا شتی تریشی لێیە؟ وەکو چی؟ ئەوەیان چییە؟ ئەوە فەڕەنسییە ئەوە فەڕەنسییە فەڕەنسی ئەوە؟ ئەوە نەوعێکە گڕە لێی نادا. گڕە لێی نایە؟ ئەوە گڕە لێی نایە. ئەو تەمەنی درێژترە بێ؟ لە چی؟ بۆ مانەوەی بۆ وەکو فەریکە نۆک؟ ناوەڵا نەوەڵا ئەوە هەر لەگەل لە گوڵ دەرچووە بێ هەڵیکەنیت. ئەوە؟ ئا خواردنی ناخۆشە کەمی ڕەقە هەر وایە. ئەوە زیاتر ماڵی فەلافل و ئەم شتانەیە. بۆ فەلافل ئەبێ وا. بەڵام وەکو نۆکی فەریکە ئەمە نۆکی فەریکەیە. ئەمە ئەوەیە کە ئەکرێ بە نۆکاویش؟ ئەمە ئەکرێ بە نۆکاو، ئەکرێ بە قاورمە، ئەکرێ بە فەلافل، ئەکرێ بەو حەموسەکە هەیە لە مەتعەما دایانێن وەکو سوپ. ئەی حەموس. ئەمە ئەنواع و ئەشکال مەوادی لێ دروست ئەکرێ بە برژاوی بە کوڵاوی. ئاوا. ئەی باشە یەک شت تۆ معلومات هەیە لەسەری؟ نیتە؟ ئەی بۆ پێ وترێ نۆکە حۆلە ئەمە؟ وەڵاهی ئەم ئوسوڵی دەربڕینە هەر لەناو خەڵکا چۆن بڵێ هینی خۆی وەرگرتووە تازە بووە بە حۆلە و ئیتر ئەم ناوێ لێنرێ خۆی مەکسیکییە و فعلەن حۆلەیشە. حۆلە پێم وا نییە ناوی حۆلە بە مەعنای قیاس تێ قیاس یعنی گەورە. ئاوا؟ ئا ئا. یعنی حۆلەکەی لای خۆمان نییە؟ نا وەڵا حۆلەکەی لای خۆمان کەمێ ورترە. ورترە؟ بەڵێ بەڵێ. وتە چی؟ ئەم حۆلە دوو جۆرە. ئێ. هەیەتی دوانزە ملیمە هەیەتی 14 ملیمە ئەمە دوانزەکەیەتی چواردەکەی تۆزێ لەمە گەورەترە. یعنی لەمە گەورەتریش؟ بەڵێ بەڵێ. گەورە بوو وەڵام. ئەمە حۆلەیە لەمە گەورەتر پێی ئەڵێن شامی. شامیەکەی. پێڵێن پێڵێن گۆڵ 14 ملیۆن. بە هێڵک جیا ئەکرێنەوە. مە بە هێڵک جیا ئەکرێنەوە بۆ نمونە بەیانی ئەم فەلاحە ئەم نۆکە وشکەکاتۆ سەیری براوکە باشە ئەم نۆکە وشکەکاتۆ ئەم نۆکە ها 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 سەیریکە ئەمانە ژێر تەڵەکەن ئەمانە ژێر تەڵن ئەمانە گەورەکان دانێ بەخی بدنقێکە بێ وانە ڕات و بە خۆیان تۆزێ وشک بووە سەیریکە ئەمانەی سەر تەڵن. ئەمانە بچووکترن هەر هەمان نۆکەن سیر. باشە چەندێکە تۆ ئیش لە نۆکاکەی؟ حەقی قورآن من 25 ساڵ زیاوە. باشە هەموو ڕۆژە لێ خۆی؟ خوا شەرت نییە هەموو ڕۆژێ بەڵام وەکوم وەڵی عادەتە من هەڵی ناگرم بەڵام ئاوە بێمە لای کۆمایەک یاوە مەگەر کە عومەر وە زۆر دوورم خوارد زۆری لێ خۆم. هەر زۆری لێ خۆی. ئەرە وەڵا هەڵێکەنم تاقەتم نییە. یاخوا لەشتان ساغ بێ. ئێ یاڕەبی. ئەمە گورزەی بە چەنە لێرە؟ قورئانە ئیسا وابزانم. بە چەنە؟ بە دوانزە بە سیانزە. ئەمە پێشتر گرانتر نەبوو؟ با پێشووتر سەرەتای گەرمیان گران بوو. ئیتر هێواش هێواش دابەزی شارەزوور گورزەی لای لە شارەزوورا گورزەی بە نۆ بوو باش بوو بە دە بوو. بەس ترا ئەگاتەوە شارباژێڕ گرانترە بێ بە حوکمی ئەوەی جوغرافیای جوغرافیاکەی شارباژێڕ بچووکە ڕێژەیەکی کەمی لێ نۆک. یعنی بۆیە کە ئەگاتە سەر بەروبوومی شاباژێڕ گرانە بێ. ئەرە وەڵا گرانە بێ لەبەرەوەی شارباژێڕ کەمە ینی لە لێیە ئەگەر لە شارەزوورا 200 پەڵە نۆ کرابێ لە شارباژێڕا 15 بۆ 20 پەڵە نۆ کراوە. مهم لەوایە کورد نەوێ حیزمی لە دێ نایخوا. ئەمە؟ ئا عەرەب نایخوا؟ نا واللە. با قورعان یەن بێ ئیشن ئا لەم ناوە مەگەر وا بیخۆن. ئەنا حەتاکو ئیسا نەمبینیوە عەرەبێ بنەوێ لە گورجەیە نۆکو بیواتەوە بۆ ماڵ. نایبەنەوە. ئەبەدەن وەلا ئەبەد هەر سەیریەکەن و تەواو. ئێ بەس وەڵی ئێ بەس وەڵی خۆ خۆشیشە. پێم لە هەموو شتێ خۆشترە. ئەی وا نییە؟ ئارە وەڵا. عەرەب هیوایەتی نۆکا و سەبوونە. بە وشکی. بە لەبلەبی. بێگەر ئاوەدان بێ ئەمەی کە ئەیبینن تر بەرەو کۆتایەکەی ڕوا فەریکەن وەک ئەگەر حەسان لێ زوو دەست بوەشێن لەبەرەوەی نامێنێت و دوای ئەڵێن خۆزگەمان خواردە. ئەمە نۆبەرەی کۆتاییە. دە ڕۆژیگە ئاخیر مۆعیدێتی ئاخیر مۆعیدێتی. لێساوە دەستی خۆیان بۆشن وازە هەڵیش ناگیرێ ئەمە بە فەریشی بەڵێ ئەمە لە عەلۆگی سلێمانیە فرۆشتنی فەریکە نۆکە لێرە.